ناوبانگەکەت وا دەرکردیە بەڕاستی کە حەیرانیش زۆر باش دەڵێ بەڵێ بزەوە یعنی شتێکی ئاسایی نییە کە کەسێک لە منطقەیەکی چیایی پەروەردە بوو بیتن حەیرانی هەولێریان بڵێ چکە ئەوەی تاکیدم کە توش دەرچووی پەیمانگەی هونەرە جوانەکانی وابزانستەش قوتابی کۆلێژی هونەرە جوانەکان مامۆستام لە پەیمانگەی هونەرە جوانەکان دەرچووی کۆلێژیشی نەچمەوە کۆلێژ وڵا ڕاکسەر بوومەوە مامۆستا لێ ئۆکێ ئەکید ئێستا شارەزایی تێ لەسەرەوەی کە دوو جۆرە حەیران هەیە حەیرانی چیای و حەیران ئەوەی کە تو دەیڵێ حەیرانی چیایە یاخود حەیرانی هەردووچی تێدایە حەیرانی دەشتی تێدا و حەیرانی یعنی حەیرانی چیایی تێدا و حەیرانی مەجلیسیش تێدایە خەر حەیرانی مەجلیسی تۆنی بەرزی تێدا تۆنی بەرزی تێدا نیە ئاجا ئەوەیە تو دەیڵێ هەردووچیان بە تێکەڵای هەردووچی تێدایە توانم حەیرانی مەجلیسی برم و حەیرانی چیایش برم شتێکی باشە یعنی من بەڕاستی ئەوەش یەکەکە لە نیشانەکان کە ئەو بەدوواداچوونە و ئەو گەڕانەی کە تو دەیکەی لەسەر وەرگرتنی ئەو میلۆدیانە ئەو یەکەکە لە شتە سەرکەوتوەکان بەڕاستی بەڕای تو حەیران ناستی ینی ناسنامەی هەولێرە یاخود ناسنامەی کوردستانە بەگشتی یان ناسنامەی تایبەتە بە شوێنێ خۆی ئوستازی بەڕێز وابزانم توش جەنابەت باشتر دەزانی ڕەنگە لەسەر ئەو بابەتەی حەیران وابزانم لە ئەسڵدا حەیران لە ڕۆژهەڵاتەوە هاتووە بەڵام لە هەولێر زیاتر دەنگدانەوەی هەبووە هەولێر و دەشتی هەولێر بە تایبەتی و ئەکید حەیران یعنی فۆرمێکی بەیاتی کوردانەیە زۆر کوردانەیە ئەنی ئەتوانین ئەگەر پێمان بڵێن ینی ڕەسەنایەتی مۆسیقای کوردی کامی ئەتوانین بڵێن حەیران یەکە لەوانە لاوژەی بادینی یەکە لەوانە کە ینی مۆرچی ڕەسەنایەتی کوردیان پێوە دیارە هۆرەی هەورامان بەڵام ئەوەی کە من جەم لێ بووە حەیران بە حیجازیش دەگوترێت بە حیجازیش دەگوترێت بزەبەت ینی حەیرانی بە سەباش گوترە بە سەباش دەگوترێت بزەبەت ینی حەیران بەڵام ئەوانە ڕەنگە بکەونە قاڵبی سەردوولکەی چون سەردوولکەش هەیە ئاخر قەیناکە بەڵام حەیرانە کە دەیڵێ حەیران دەستپێکی تێکستەکەی بەوە دەست پێ دەکات کە دەڵێ حەیران بزەبەت هەر لەبەرەوە لەسەر سنفی حەیران بزەبەت بەڵام ئەوەی کە بە حیجاز دەگوترێت لە منطقەی زیاتر کرمانج لە حەیران دەڵێن بە حیجاز یاخود وەکو برادرانی موزیسیان باسییان کرد کە بە سەباش گوترا و زام ڕسوول گردی هەزار ڕەحمەتی لێبی گوتی بە سەباش دەتوانی پارچە حەیران بە قورعان لەبەرم نییە وەڵی لەبەرم نییە مامۆستا زیرەک لەبوو معلوماتت مامۆستا کارمەند بەس حەیرانی زۆربەی جاتی حەسەن سیساوی دەرێتەوە خوافیکە ینی لە هەموو بۆنە و یادەکان وابزان بزەبەت دەرێتەوە لە کلیپەکان کە دەیکایان لە بۆنە و یاد و دەسوسەر هەمووی بەس ئیوی دەرێتەوە یعنی شارەزایشی زۆر تەواوی هەیە لە هینانەوەی کەلیمات گوشەکان وەکو ئەو ینی زیاتر باسی فاتاوە و ئەو منطقە بزەبەت ماسیەکە ئەوە دوسێ جار مامۆستا شیاور داوەتی کردینە بە ماسی فاتاوە باشە حەزمان لێ ئێستا بگەڕێنەوە لای بەرهەمەشی دیکە نازانم برادران شتان حازر کردیە یان بە سەرچاو مادەیشی خۆشەوێن تیمپۆیەکی بەیاتمان بدەنێ زیان
سرمستم قربان توشم نمال الدنيا دا يا دا سرمستم بيدي توشم نمال الدنيا دا الدنيا دا اوي هم الدنيا دا همون بباري عصنوي وزمالو جوانيا وجوانيا مدادا مغاني بغلبو بلبل عزيز مدوانا غمي من برزاوا زيارة كونم لمي ريشم سبيان بينا ماي بينا هوار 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 دبا همينم في غاني قلبو بلبل عزيز ملدواي مرد الدوانا غمي من برزاوا زيارة كونم لمي ريشم سبيان بينا ماي بينا هوار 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 دبحنا بينم يا ياران يار أمامي بينا دا صلاتي من سيبون أرضي بختم ويهاني دا صلاتي من سيبون أرضي بختم ويهاني زرخي تفويلي كردو طبو خوشي ديزاني زرخي تفويلي كردو طبو خوشي ديزاني أتسكوت مع غريبي ناشينا أحدو بايما مولاتي قربيني لمسي زادان دويني دات مولاتي قربيني لمسي زادان دويني شيخي قربيان وشوسان والله من ناسين شيخي قربيان وشوسان بايلمني ناسين قولي شان أسمر